مردێکێکە لە خۆراکە بە سوودەکان کە خواردنی سوودێکی ئەو تۆ بە جەستەی مرۆڤ دەگەێنێت. ناحی سنگاوە لە قەزای چەمچەماڵ ناوچەکە ناسراوە بەبوونی ژمارێکی زۆرداری مرد کە بەوەی فرامۆشکردنیەوە لە چەند ساڵی ڕابردوو خەریکە دار مردەکانی ئەو ناوچەیە لە فەوتان نزیک دەبنەوە. نەمان یانزە ئیتر پێگەیشت بارانێک لێدا زۆر بە جوانی پێگەیشت هەڵمانێک تاستانی بۆستانی شەما خوارد کە هیچ سەرێشێکمان نەبوو ئازاری ژیرگامانە نەهێشت بەڕاستی بۆ هەموو نەخۆشیەک سوودی هەیە. ئێستا من کەم ئێوارە نایەبان ئەو یاڵا یادی جارانەکەم وەکەم وەردەکانە بینم وش بووە بەڕاستی بێتاقەت مەکە. ی سەردەمانێ بوو تەلەبەی سەنگا و گەنجەکانی سەنگا و هاتن لێرە کاتیان بەسرە برد لێرە ئەیان خوێن لێرە کەشوهایەکی خۆش بوو بەس بەداخەوەیسا بەڕاستی هەنێ لە دارەکان سوتاوە هەنێ لە دارەکان وشک بووە هیچ خزمەتگوزاری پێوە دیار نییە هەموو شکە ساڵی بەڕاستی لە چا و چوار پێنج ساڵی پێشووتر زۆر خراپە هەموان سووتانوە ئەمە ئێمە زۆر نیگەران کردو لەبەرەوە ئێمە هات و چۆمە ئەیرەیە دانشین سەحەتمانە کرد چای ماتیالێنا مردمانە کرد ئەم مردەی لێرای تۆی بینیت کە ئیس ئاوەستاوە ئێمە ئیسپادی زۆر مالێ کردووە چەنا بۆم لەوران نادمانە خوما ئیسپادە مالێ کردووە. شارزایکی بواری دەرمانی جیایی باز لە سوودەکانی خواردنی مرد دەکات کە لە دێر زەمانەوە تا ئەمڕۆ سوودی بە جەستەی مرۆڤ گەیاندووە. سوودەکانی زۆر گرنگن بە تایبەت بۆ کەسانەی کێشەی نەزیفیان هەیە بۆ کەسانی کێشەی قۆڵۆن و سکچوونیان هەیە هەم بەرەکەی هەم گەڵاکەی زۆر سوودی هەیە بۆ سکچون زۆر زۆر باشە سکچوونی مناڵ ناهێلێ بۆ کەسانی کێشەی قژهەڵوەرینیانێ بە گەڵاکەی قژیان پشۆن قژهەڵوەرینیان نایلێ کڕشکی سەریان نایلێ خورانی سەریان نایلێ لە کۆندا ئەگەر برینێک لە شوێنێک هەبوایە خوێنی نەگیرسایەتەوە گەڵای مردیان هێناوە کوتویان کوتەیانە وەکو خەنیان لێ کردووە لە سەریدان ناوە نەزیفەکەی وەستاندووە بۆ مەشاکیلی قۆڵۆن و مائیدە و ئەوانە زۆر سوودیە ڕێژێکی زۆر باش ڤیتامین ئە و بی و سی و ئەوانەی تایە بۆ بەرزکردنەوەی مەناعە بۆ پەتای وەرزیەکان بۆ زاکرێ مێشک بۆ ئەوانەی کێشەی بیرچوونەوەیان هەیە زۆر زۆر گرنگی هەیە. دارمردەکانی ناحی سنگاو کۆمەڵەدارێکی زۆر بوون لێستادا بەهۆی سووتانی بەشێکیان بەرهەمی مرد لەو ناوچەیە بەرەو نەمان و فەوتان دەچێت. ساڵانە ناوچەی سنگاو لە ڕابردوودا بڕێکی زۆر مردی تیا بەرهەم هاتووە. عمەر غەریب، کورساد نیوز، ناحی سنگاو.